لەگەڵ هاتنی وەرزی گەرمادا کاژێرەکانی پێدانی کارەبای نیشتیمانی لە دەڤەری گەرمیان ڕووی لە کەمبوونەوە کردووە. ئەوەش بۆتە مایی بێزاری و نیگەرانی هاوڵاتیانی ئەو دەڤەرە. ئەم حکومەتە بە بەردەوامی ساڵانە وەکو کارتێکی فشار بەکاری دێنێ بەرامبەر بە خەڵک کارەبا خراوەکە و هەر جارێک بیانی و جارێک بیانی و سیستەمەنی جارێک بیانی ئاو. بەڵام ئەمساڵ من پێم وانییە هیچ کێشەیەکی ئاومانە بێت لەوەی سەدەکان پڕ بووە بۆ کارەبا. بەڵام ئێستا بینین کارەبا زۆر زۆر خراپ بووە بەوەی کە لە کاتی بڵێن شەوانە زۆر جار منە ڕۆمە بۆ ماڵمەلدەی شکاوەکو وەکو منتەقی ئێمەە نیمەڕوان لە کاتی گەرمایە بە هەمان شێوە خەڵک مناڵی کۆرپی هەیە لە ماڵە یا موبەری دەکە ئەگەر هەڵی بسێنێ مۆلدەکە ئەگەر هەڵی نەسێنێ بێ بە کاغز باوەشێنی ئەو مناڵانە بکەین. وڵای لە ڕاستیە کەراوای نیشتیمانی ئێمەوای چەند ڕۆژ دێکە لە ڕاستیە تۆزێ ئەسیدادی تێکەوتووە هیچ بەباشی نەما شەو هاتیەوە بڕیا هاتیەوە بڕیا و ئەمە نێ هاو هەتا بەیانەکی سەعاتێ نییە و ئەمە کارەبا گیانمان هامۆلی دەکەوە. بەرپرسی ڕاگەیاندنی بەڕێوبەرایەتی کارەبای گەرمیان ئاماژە بۆ دەکا هۆکاری کەمبوونەوەی کارەبای نیشتیمانی لەم ماوەدا بۆ ئەوە دەگەڕێتەوە کە کار لە یەکەکانی غاز دەکرێت. هاوکات ئەوەشی ڕوون کردەوە کە لە ڕۆژانی داهاتوودا ڕەوشی کارەبا ڕوو لە باشی دەکات. ئێستا دە لە یەکانی کارەبا هیچ لەسەر سیانەکردنی ئەو یەکانەی وەحداتی غاز دەکرێت بۆ ئەوەی ئامادەکاری بکرێت بۆ وەرزی هاوین، واتە ئێستا لە ئیشیدان بۆی سیانە ئەو یەکانە بکەن لە وەرزی هاویندا کە پلە گەرم بەرزە بێتەوە و ئەکا بتوانین کارەبایەکی باش دابین بکەین. بۆیە ئێستا چەند یەکەیەک لە سیانەکردندایە تۆزێک ڕەوشی کارەبا باش نییە، واتە پێدانی کارەبا کەمێک کەمی کردووە. تەسەورەکەم بۆ مانگی ڕەمەزان ئامادەکاریی باشکرێت بۆی لە مانگی ڕەمەزانە باش بێت. یەکێک لە جیاوازیەکانی دەڤەری گەرمیان لەگەڵ ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان گەرمی کەشوهەوای ناوچەکەیە. بۆیە هەمیشە هاوڵاتیانی و دەڤەرە داواکارن کە لە وەرزی هاویندا ڕەوشی کارەبا لە دەڤەری گەرمیان باشتر بێت لە ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.